ڤیستیڤاڵی کەلتوورییە، سکولی وەرزش و بەشی کوردی لە زانکۆی سۆران ئەنجامیان داوە، ئەیانهەوێت بە نمایشەکانیان کەشێکی خۆش بۆ قوتابیان دروست بکەن. ئەمڕۆ بە هەماهەنگی لەگەڵ بەشی کوردی فاکەلتی پەروەردە بەشی وەرزش هەستاین بە ئەنجامدانی فیستیڤاڵێکی کلتورییەوە، یارییە وەرزشییەکانی کلتوری، یارییەکانیش بریتین لە ڕاکێشانی گریس و پێشبڕکێی خواردن و ڕاکردنی ناوتەلیس و ڕاکردنی هێلکە و مڵاک، سەرەتاش بە دەست پێکردنی نمایشێکی کۆنفۆت و دواتر دەست بەکەین بە یارییە فۆلکلۆرییەکان. سەرەتا بەخێرهاتن دەکەین، دیارە ئەمڕۆ بەڕێوەچوونی شەشەمین فیستیڤاڵی فاکڵتی پەروەردە، ئەوە بۆ سێیەم ساڵە ڕۆڵی شوان دەبینم، بێگومان هەستێکی زۆر خۆشم هەیە کە بەم جل و بەرگە کەلتوری و کۆنە بەشداریم کردووە لەم فیستیڤاڵەدا. قوتابیان ساڵانە بەشداری ئەو فیستیڤاڵە دەکەن و ڕۆژێ لە مانگی لە مانگی چار هەموو ساڵەکان ئەم فیستیڤاڵ دەکرێت و قوتابیەکان زۆر زۆر دڵخۆشن و کەوا ئەم فیستیڤاڵە دەکرێت هەموویان بە جلکی کوردیەوە بەشداری دەکەن و و جگە لەو مامۆستا و قوتابیەکانیش هەموو پێکەوە مانگی ئەم قوتابیانە دەگێڕن. لەم ڤیستیڤاڵە چەندین نمایشی کۆنفۆتوای و ڕاکێشانی گوریس و پێشبڕکێی هێلکە و ڕاکردن لە ناو تەلیس و ئامادەکردنی خواردن و چەندین شانۆگەری بەڕێوەچوون. شانۆیەکمان ئامادە کردبوو، شانۆیەکە لەسەر ژن بە ژنی بوو، کاتێک کەسێک ژیانی خۆش دەبی لایەنەکەی دیکە بەدبەخت دەبی لەسەر ئەوەی هەردووک لایەنەکە ژیانیان تێک دەچی. زۆر خۆشحاڵم کە بەشداریم کردووە لەم ڤیستیڤاڵە، زۆر سوپاسی فاکەلتێکەی خۆمان دەکەین کە ئێمە وەک ئەو ڤیستیڤاڵی ڕێکخستووە بۆ ناساندنی ئەوەی کەلتوری باب و باپیرانمان بە جیلی نوێ، بە تایبەت لە ئێستادا کە ئەم بە تایبەت لە ئێستادا کە لە کەلتوری کەلتوری بێگانە و ئەدی بێگانە لەسەر ئێمە لە هەر لە ڕووی زمانەوە هەر لە ڕووی جلبەرگەوە لەسەرماندا زاڵە. ساڵانە و لە وەرزی بەهار ناوەندەکانی خوێندن ڤیستیڤاڵی کەلتوری جۆراوجۆر بەڕێوەدەبەن بە ئامانجی ئاشناکردنی قوتابیان بە داب و نەریتی کوردەواری. ئازاد ئۆمەراوەیی کەناڵی ئاسمانی پەیام، تایبەت بە پەیامی ڕۆژ قەزای سۆران.